ئەمساڵ لە دەیەمین فستیڤاڵی هەنار و پاییزی هەڵەبجە ڕێگە بە بەرهەمی دەرەکی نەدرا بخرێتە ڕوو، تەواوی بەرهەمە کشتوکاڵیەکان هی ناوخۆ و دەستی جوتیاران بوون. بەڵێ ئێمە لە ڕێی کۆمەڵی لیژنەوە ڕێگەمان لەوە گرتووە هەندێک لە بابەتەکان لە دەروازەی هەڵەبجە ڕێگەی لێ گیراوە و نەهێنراوە بهێتە ناو پارێزگای هەڵەبجەوە و ئێمەش لە ڕێی لیژنەکانی ئیدارەی فیستیڤاڵەوە ڕێگەمان گرتووە لەوەی کە نابێت هیچ بەرهەمێک هیچ شتومەکێک کە لە هی دەرەوەیە بهێتن بهێڵێ بهێنینە ناو فیستیڤاڵەکە و بفرۆشێت بە با بڵێی میوانەکانمان. لە کۆتا ڕۆژدا باخدار و فرۆشیارانی فستیڤاڵی هەنار و پاییزی هەڵەبجە دەڵێن، تەنیا بەرهەمی باخ و کێڵگەکانی خۆمان هێناوەتە فستیڤاڵەکە و دەمانەوێت ڕاستەوخۆ بیگەیەنینە دەستی کڕیار. سەردانیکەرانی فستیڤاڵەکەش ئەوە بە گرنگ دەزانن زیاتر بایەخ بە بەرهەمی نێوخۆیی بدرێت و بتوانرێت زیاتر بناسێنرێت. ئێمە وەکو خۆمان لە ڕانیەوە هاتووین بۆ شەش ساڵ دەبێت هەموو ساڵێک بەشدارین هۆی بەشداریکردنیشمان ئەوەیە کە فستیڤاڵەکە زیاتر شتی خۆمانەی لێ و خۆماڵیە بە دوورە لە شتی دەرەکی شتی دەرەکی تێدا بەس زیاتر خۆمانەیە. بەرهەمی خۆماڵی زیاتر بناسێن بە خەڵکی و لە ڕێگەی ئەم فستیڤاڵەوە بۆ نە ئێمە توانیومانە کە ڕاستەوخۆ لە دەستی یەکەوە بۆ دەستی کڕیار بیگەینە دەستی و ببینێ ئێستا ئێمە لێرە بنێشتی کوری دروستەکەین ببینێت چۆن بەرهەمەکە دروستەکرێ بە fresh ی ڕاشی دروستەکەین زەی دروستەکەین کە کڕیارێک یا میوانێک و سەردانکەری فستیڤاڵ لەم فستیڤاڵە ئەبینێ کە بەرهەمە خۆماڵەکان چۆن چۆنی دروست دەکرێ. ئیستا ئێمە هەنار بەرهەمێکی زۆرمان هەیە، من هەناری کوڵکنیم هێناوە، هەنارێکی ئاودارە جوانە، بەڵام چییە لە بازاڕی دەرەوە لە ناو عەلوەکانە ئەم هەنارەی ناوخۆیە پارە ناکا، چونکە لە دەرەوە هەنار یەتە ناو عەلوەکان. ئەم فستیڤاڵەوەی باشە کە بەرهەمی دەرەکی نەهاتۆتە ناو ئەم فستیڤاڵەوە، من پێم باشە بەرهەمی ئەوانەی کە یەتە عەلوەکان لە دەرەوە ئەمانە ڕابگیرێ بەرهەمی ناوخۆ تۆزێ خواستی زیاتر لەسەر بێ و نرخی باشتر بێت. ئەمساڵ زیاتر لە 600 جوتیار و باخدار لە دەیەمین فستیڤاڵی هەنار و پاییزی هەڵەبجە بەشدار بوون، ئامانجی سەرەکی فستیڤاڵەکەش ناساندنی بەرهەمی نێوخۆیی و بەبازاڕکردنیەتی، هاوکات کار بۆ هەناردەکردنی هەنار بکرێت کە هەڵەبجە بە نیشتیمانی ئەو بەرهەمە ناسراوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.